هەلو، دووبارە سمسم هاتەوە. بەڵام ئەمجارە مەیکەپ بۆ خۆم ناکەم. بەبیرتان دێ لە ڤیدیۆکانی ترم، یەکێک لە ڤیدیۆکانم بەڵێنمدا کە باس لە فڵچە بکەم. چ فڵچەیەک بۆ چ جۆرە مەیکەپێک بەکاردێت؟ ئینجا لەم ڤیدیۆیە باس لە هەر هەموویان دەکەم، ئیسفەنجەکانیش لە ستۆدیۆ باسی لێوە دەکەم. سەیری ئەم فڵچەیەکان هەر لە سەرەتاوە لە دەستم بوو. ئەم فڵچەیە ئێمە هەموو کات بەهەڵە بەکاری دێنین بۆ بڵاش بەکاری دێنین واتە سەر کۆمە. ئەم فڵچەیە بۆ لوست پاودەرە، بۆ ئەوەی پاودەری پێ بڵاوکەینەوە. سەیرکەن لوست پاودەر جیاوازی هەیە لەگەڵ پاودەرەکانی تر، سەرەتا بە ئیسپەنجێکی وا لەژێر کۆنسیلەرەکەت کاری دەهێنی. بەڵام بەم فڵچەیە بڵاوی دەکەیتەوە. ئەمە بۆ لوست پاودەر بەکاردێت چونکە گەورەیە و بەیەک جار بڵاوی دەکاتەوە. ئەمەیان بۆ بڵاش دەبێت. سەیرکەن ئێمە هەموو کات کە کونتور دەکەین حەزمان لێیە دەموچاومان ئاوا بۆ سەرەوە بچێت. سەری ئەم فڵچەیەکەن تۆزێک لار بۆتەوە. بەم فڵچەیە بەم شێوازە. بەڵام هەنێک کەس هەیە حەز دەکات بڵاش بۆ ئێرەی بەکار بهێنێت، واتە سەر کۆمە بۆ ئێرەی بەکار بهێنێت، پێویستی بە فڵچەیەکی ئاوایە. بەم شێوازە ئینجا پاشەوەی لوست پاودەر بڵاو دەکەیتەوە و بڵاش بەکاردێنیت، هایلایتەر بەکاردەهێنیت. هایلایتەر بێگومان نابێت بە هەموو فڵچەیەک بکرێت، هەنێک کەس هەیە بە فڵچەی ئاوا دەیکات، بەڵام ئەوە هەڵەیە. ئەمە دووبارە بۆ کونتوری وشک بەکاردێت. سەیرکەن ئەمە کونتوری وشک بەم شێوازە بۆ نیوچاوان بۆ ئێرە. بەڵام بۆ هایلایتەر سەیرکە پێویستە هەموو کات فڵچەیەکی لەم شێوازە باریک هەبێ. هایلایتەر نابێت بریسکەیەکی زۆر زۆر هەبێت لەسەر کوڵمەکەت، تەنها یەک بریسکەی ناسک بۆیە ئەم فڵچە ناسکەشی هەیە. ئەم جۆرەشیان بۆ کونتور بەکاردێت، بە تایبەت ئەم جۆرەیان بۆ لووت زۆر زۆر جوان. یەکسەر خەتەکەی بۆ دەرهێنم ڕێک ڕێک. اینجا دووبارە بۆ سەر کوڵمەش بەکاردێت بۆ کونتور، تەنها بۆ ئێرە. ئەم جۆرە فڵچەمان هەیە. سەری فڵچەکە بکەن تۆزێک درێژە بۆ سەرەوە. ئەمە بۆ بنچاو بەکاردێت بۆ کۆنسیلەر بەم شێوازە. سەری ئەم فڵچەیان کەن. ئەمە بۆ پشتچاوە، بەڵام بۆ بەیس بەکاردێت چونکە فڵچەکە تۆزێک گەورەیە. بەیس واتە ڕەنگێکی کاڵ، پێش ئەوەی ڕەنگە مەبەستە دیاریکراوەکەی پشتچاوت بەکاربێنی. لەوانەیە بڵێن بۆچی بۆ بەیس ئەم فڵچە گەورەیە دانراوە، چونکە بەیس کە ئەو ڕەنگە کاڵەی بەکارت هێنا پێویستە هەموو پێڵووی چاوەکە بگرێتەوەی، یعنی هەموو چاوەکە بە تەواوی بکرێت بە ڕەنگی بەیس. پاش ئەوە فڵچەیەکی ئاوە کە لە بەیسەکە بچووکترە. ئەمە بۆ ئەم ڕەنگەیە کە تۆ دیاریت کردووە کە تۆ مەبەستە بەکاری بێنیت. بۆ نمونە من ئێستا ڕەنگێکی تۆخ بەکاردێنم تاوەکو لێتان دیار بێت، بەڵام هەموو کات فۆکە لە بیرم. ئەم شێوازەی کە ڕاستە هەموو کات بۆ پشتچاو لێدان پێویستە لە کۆتاییەوە دەست پێ بکەیت. هەموو کات کە پشتچاو بەکاردەهێنین بریسکە بەکاردێنین، پشتچاوی بریسکە. سەیری ئەم فڵچەیان بکەن. یەک تۆز پانە ئەم فڵچەیە بۆ بریسکەی پشتچاو بەکاردێت. ئەڵڵاه، وەڵای زۆر جوان دەرچوو. ئەمەشیان دووبارە فڵچەیەکی پانە، بەڵام لار بۆتەوە. دەزان لە چی دەچێت؟ لەم فڵچەیەی بڵاش. بەڵام ئەمە بۆ خوارەوەی چاو بەکاردێت. سەیرکەن بزان چۆن. سەیرکەن بۆ ئێرەی چاو بەکاردێت. سەیری ئەمەیان کەن. ئەمەیان بۆ کونتور بەکاردێت و هەروەها بۆ کۆنسیلەریش بەکاردێت، بۆ ژێر برۆش بەکاردێت. بۆچی؟ چونکە فڵچەکە ڕەقە، دەتوانیت بۆ هەموو شتێک بەکاری بێنیت. ئەو فڵچانەی کە ڕەقن بۆیە بۆ کونتور بەکاردێت. کونتور وایە دەبێت کە خەتەکەت کرد نابێت خەتەکە ناڕێک بێت، کەواتە بە فڵچەی نەرم نابێت. وانییە؟ وایە. اینجا من بۆ ئێرە بەکاری دێنم. خۆی یەک فڵچە دەتوانن سوودێکی دەبین. بۆ نمونە یەک فڵچە بۆ سێشت بەکار بهێنن، بەڵام بە شێوازێکی ڕاست. ئێستا بۆ نمونە ئەوەیان کە فڵچەیەکی ڕەقە بۆ ژێر برۆم بەکارم هێنا، دەتوانم بۆ کونتوری چەور بەکاری بێنم، بۆ کۆنسیلەر بەکاری بێنم. ئەمە بۆ برۆ بەکاردێت. سەیری ئەم فڵچەیان بکەن. ئەمەیان بۆ گۆشەی چاو بەکاردێت کاتێک کە بریسکەی بۆ بەکاردێنیت، واتە ئێرە.
سيري ام دانيان كان اما بوچوكو و هروها فلچيكي رقا اما بو جير چاوبا كارده بوي ام جارة فلچه هل دبجيرين كبوچوكو و هروها فلچيكي رقا تاوكو او شكلة دربيت كتو مبستا سيري اميان كان اميان لهردو او فلچيه بوچوكترا كبو ايشادو بكارم هنا اما بوچي بكارده که تو چاوی بچوک بیت و رنگی که توخ بتوید بیک خد بکر بینید سیرکه و تا بو ایره بو اوی چاوید گورتر پیشم داد اینجا ایلیویش من هی بگو من سیرکن ایلیو فلچه اکی پانه و هر وها رقیشه با یک رنگی سور بکر بینم بو اویلیتن دیر بین سیرکن چون بو اینجا همو کد سوراولیدن با فلچه زور جوانتره سری ام شوازه بکن سرکی چوار گوشه اما با چی بکرده؟ که تو حاله اکت کر لعیلینر یعن لعوی که قلمی برود بکر هنه و توزک برود پانتر بو یعن که لیود سوراود بکر هنه و توزک لیود گوره تر بو اما دتوانید فاندیشن یعن کنسیلری پیو بکی تو سیر کن توزک فاندیشن بکرده نم بمید لیون بچو کمو اما با رک کردنی او بشه که تو دتوید لجاتی اوی با کلینس تو نازانم با اسفنج هموی لابویت با فلچه اکی اوی رکی دکی هر وکو بستم کرد بالینکم گینده شوینی خوم بستی همو فلچه کنم کرد سیر کن چیم لحد خوم کرد با قربانی سیری ام چاوه سیری ام چاوه و هر وها اسفنج من ماوه اسفنجی زور من هیا بگو من اوانش بست دکیم بالام لستودیو سیر کنو اسفنجا بسکولانش هیا با بینینی همو ویدیو کنم سبسکرایب یوتیوبی نت تیوی بکن بای بای